وەزارەتی بەرگری ئەمریکاش کرایکرد ئەمریکا و حەوت وڵاتی دیکە پشتیوانی هێزەکانی پێشمەرگەی کوردستانیان کردووە و هاوکاریە سەربازیەکانیان ڕەوانە کردووە بۆ لەناوبردن و بەگژاچوونەوەی تێرۆرستانی داعش. لە بەرنامەیەکدا جاک هێگڵ وەزیری بەرگری ئەمریکا ڕێگەیاند جگە لە ویلایەتە یەکگرتوەکانی ئەمریکا هەر یەکە لە وڵاتانی ئیتاڵیا و فەرەنسا و بەریتانیا و ئەلبانیا و کەنەدا و کرواتیا و دانیمارک چەک و پێداویستی سەربازیان داوەتە هێزەکانی پێشمەرگا بۆ ڕووبەڕووبوونەوەی تێرۆرستانی داعش. لە بەیاننامەکەدا ئەوەش خراوەتە ڕوو ئەو هەوڵە نێودەوڵەتیە بەهەماهەنگی لەگەڵ حکوومەتی عێراق ئەنجام دراوە و بڕیاریشە لە ئایندەدا پشتیوانی زیاتری سەربازی هێزەکانی پێشمەرگا بکرێت تا بتوانێت دژ بە تێرۆرستانی داعش بوەستێتەوە. بەوتەی جاک هێگڵ بڕیارە لە چەند ڕۆژی داهاتوودا وڵاتانی دیکەش بێنەپاڵ ئەو هەشت وڵاتەی کە چەکیان داوەتە پێشمەرگا. لەو چوارچێوەیەشدا دوێنێ محەممەد جەواز زەریف وەزیری دەروەی ئێران لە سەردانەکەیدا بۆ هەرێمی کوردستان ڕایگەیاند وڵاتەکەی پشتیوانی سەربازی هێزەکانی پێشمەرگە و عێراق دەکات لە شەڕی دژ بە داعش.